بژیت دەمت خۆش بێ. زۆر سپاس. با نکتێکتان وەرگێڕمەوە. خانمێک لە تەرەف مەریوانە لە دێکە معالمەوێ ڕۆژێکیان دێتەوە بۆ مەریوان لە ناوی نووسەکە خەوی لێکەوێ ئەوە چاوە کاتەدا چەڵەکێ بینێ زوان ئان لە لای ملی ئەمە چییە؟ ئەوە کابینەی گوێرەکەی کە خەریکای لێسێتەوە هەڵپەرکی مەریوانی زۆر خۆشە گەر هەندێک باسی هەڵپەرکی مەریوانیمان بکەن دومەرزیە مشکلە نییە ئامادەی بڕێکە گەر باسی هەڵپەرکی مەریوانمان بۆ بکەن دوای ئەگەر پێما بێ هەڵپەرکی چونکە هەڵپەرکی مەریوان زۆر ناوبانگی یانێ ئەبێ بڵێن مەریوان لە هەڵپەرکیە ناوبانگێکی زۆری دەرکردووە ئێستا کەمکەمیش لە گۆرانی بێژا خەریکە ناوبانگ دەرەکە. دیارەم شەو ماشەڵڵا هەمووی مەریوانە دەکۆرەکەیش کاک مەسعودی مینووی دەستی خۆش پێ ئەو دروستی کردووە لەیلا خانم مەریوانی و مەرزیە خانم مەریوانی و کاک مەسعودی مینووی مەریوانی و گروپی هەڵپەرکیش هەڵپەرکی مەریوانیەکەن و پێم وا بێ کاک مەسعودیش کە لەگەڵ یانە خەریک بووە ئەوی شەر برای دادەمەرزیە و لەیلا خان و هەروەهاژن برای کاک ناسر ئەو لەگەڵ یانە خەریک بۆ هەڵپەرکی ئامادە کردووە. فەرموون. بینەرانی خۆشەویست هیوادارین هەتاوەکو ئێستا کاتێکی خۆش و گەشتان لەگەڵ ئەم پرۆگرامەی هەوارگەی هونەردا برد بێتە سەر. ئێستا هەڵپەرکێکتان پێشکەشەکەین زیاتر بۆ ئەوەی کە پرۆگرامی هەوارگەی هونەر بە دەوڵەمەندی نیشان بدرێت. دیارە ئەم هەڵپەرچێ مەریوانە. هەڵپەرچێ مەریوان نەتەنیا بەزم نییە بەڵکو ڕەزمە. لێرە برایانی زەهاوی کاک ئازاد و کاک هاوار زەحمەتە کێشن لەگەڵ ئەو هەڵپەرچێ هاوکاریەکەن. لو ريحاني سرد الله لو لي موياي بخله هوري لمن برداوة كراسي بري مخمله هوري لمن برداوة كراسي مري مخمله لنجا جمل لنجا جمل وخيب اللار لنجا لنجا جمل لنجا جمل وخيب اللار لنجا بارسي والي كريه الشاركي هلبته بارسي والي كريه الشاركي هلبته قولكم نخشانم شلوم البوانم سيلقلناكم تنكن إلاوانم
شاسي زلفت اللي كهرباء جاود قلوبي شاسي لنجا جنبه لنجا جنبه لنجا وخيب اللال ولنجا باريسي وباري كريه لشاركي هالمجا باريسي وباري كريه لشاركي هالمجا نخشانم شلوم البوانم قولك كم نخشانم شلوم البوانم زي القلب